کۆمەڵی ئەقوالی زۆر گەورە گەورەی هەیە. یەکێک لە قەولەکانی ئەفەرمێ ئەگەر کەسێکتان بینی قوبحی کەلامی هەبوو لە خوتەبا و لە غەیری ئەوانە، تەبعەتی لە زەمەنی ئەوە شیعە کە زۆر قسەیان کردووە بەرامبەر بە ئەسحاب، بەرامبەر بە پیاوی گەورە گەورەی ئەم ئوممەتە، ئەفەرمێ هەر کەسێکتان بینی قسەی ئاوا ئەکرد ئەڵێ بزانن ئەوە کەسێکی لەئیمە، کەسێکی نزمە سووکە، ئەڵێ سلاح اللئام قبح الکلام، کەسە نزمەکان قسەی بێ جێ و بێ ڕێ ئەکەن، قسەی بچووکی بێ کەڵک ئەکەن بەرامبەر بە گەورەکان. تەبعەن دائیمە ئەگەر بینیتان کەسێک بەرامبەر بە کەسە گەورەکان قسەی کرد حەتمەن کەسێکی لەئیم و بچووک. تەسەور کەن لەم زەمەنەی ئێمە چۆن تێکەوتوین، یعنی ئەهلی سوننە چیمان لێ هاتووە. جاری وا هەیە کەسێک یێ جەنگ بە ئیمام ئەبوو حەنیفە ئەفرۆشێ، جەنگ بە ئیمامی شافعی ئەفرۆشێ، کورە یە باسی ئیمامی ئەحمەد ئەکا بە زەم، یە باسی سەحابە ئەکا، سەحابەی کیرام بە زەم، بە حیساب لە ئەهلی سوننەت و جەماعەتیش خۆی مەحسوب ئەکا. بۆیە ئەبێ زۆر ئاگامان لێ بێ، دائیمە ئەو کەسە لەئیم و نزمانە ئەو قسە پیسانە ئەکەن بەرامبەر بە گەورەکان. ئەفەرمێ یەکێکی تر لە قەولەکانی ئەفەرمێ هەر چەنێک کیبر کەوتە ناو دڵتەوە، من دخل قلب امرئ من الکبر، ئەفەرمێ کەمێک لە کیبر، چەنێک شیء تۆزێک لە کیبر چوە ناو دڵتەوە، الا نقص من عقله مقدار ذلک، ئەفەرمێ ئیلا بە ئەندازی چەنێک کیبرێ کردووە، لوتێ بەرز کردووە لەسەر زەوی ئەوەندە لە عەقڵا هاتووەتە خوارەوە. یەکتر لە قسەکانی ئەفەرمێ زۆر ئاگاتان لە پێنج شت بێ، ان ظلمت فلا تظلم، ئەگەر زوڵمت لێکرا تۆ مەچۆ فێری زوڵم بەو زوڵم کەرەوە. تەمە کێشەیەکمان هەیە لە ئینسانە، ئەو ئینسانەی زۆر زوڵمی لێ ئەکرێ، مەسەن مناڵێ زۆر زوڵمی لێ کرێ لە مناڵیە، دوایی کەسێکی زالم دەرەچێ ئەو سیفەتە وەرەگرێ. بۆیە لە بنەماڵەیەکا مەسەلەن جاری وایە سەیر ئەکەی کەسێک کەوا پشت گوێ ئەخرێ زوڵمی لێ ئەکرێ هەموو جارێ پێی پیانێ، دوای کەسێکی زۆر زاڵمی دڕندە دەرەچێ ئەوێ مافەکانی خۆی بەوە وەرگرێتەوە، کە ئەوە هەڵەیەکی زۆر گەورەیە. سیفەتی ئیسلامی هەقی نییە بەسەر ئەوەی زوڵمت لێ کراوە یان نا. یان ئەفەرمێ کەسێک خیانەتی لێ بکرێ دوای فێر ئەبێ خیانەتەکە، ئەفەرمێ ئاگات لێ بێ ان ظلمت فلا تظلم، ئەگەر زوڵمت لێ کرا تۆ نەچی زوڵم بکەی. وان خانوک فلا تخن، ئەگەر خەڵک خیانەتیان لە تۆ کرد تۆش نەچی خیانەت کەی فێر نەبی. وان کذبت فلا تغضب، ئەگەر بە درۆ خرایتەوە تووڕە نەبی لەسەر ئەوەی بە درۆ خراویتەتەوە. وان مدحت، ئەگەر هاتوو مەدح کرای خۆت پێ بەرز نەبێ، لوت بەرز نەبێ، وا تەسەور کەی کە مەدح کراویت و ئەوانە ئیتر تۆ دڵت خۆش بێ و فلا تفرح، یعنی تووشی فەڕح و لوت بەرزی بی بەهۆی ئەوەی کە مەدح کراوی. وإن ذممت فلا تجزع، ئەگەر زەمیش کرای دنیات لێ نەیەتەوە یەک ئیتر وابزانی دنیا کاول بووە. تەبیعیە زەم کرێی مەدح کرێی چی، ئەوە مەدح و زەم بەسەر زمانی خەڵکەوە. غەیری ئەوە نەبێ پێغەمبەر صلی اللە علیە وسلم کە بە وەسف باسی کردووە کە ئەوە بەشارەتێکە بۆ ئیمانداران لە دنیایا ئەگەر بە باشە باس کرێن، ئەگەر نا هیچ سوودێکی نییە بۆ تۆ، باس کرێ باس نەکرێ، باش باسی خراپە چ زەرەرێک لە تۆ ئەدا. بۆیە ئەفەرمێ دائیمە ئەگەر زەمیان کردی، ئەگەر خراپ باسیان کردی، فکر فیما بما قیل فیک، بیرکەرەوە لەوەی کە بەرامبەر بە تۆ وتراوە. ئەگەر ڕاست دەکەن تەوبەکە بگەڕێرەوە بۆ لای خوا، ئەگەر ڕاست ناکەن بەرامبەرت ئەفەرموێ ئەوە کردەوەیەکی زۆر باشی گەورەت وەرگرتووە بەینی خۆت و خوا، شتێک بەبێ ئەوەی ماندوو بی تاعەتەکانی کەسەکەی بەرامبەر هاتووە بۆ تۆ. ئەڵێ بۆیە هیچ گوێ مەدە بەوەی کە زەم ئەکرێی باس ئەکرێی ناڕەحەت مەبە پێی.